ئەگەر هاتی تەنیا وەرە، ئەو بارانە پەستمەکە کە ڕەشابای لەگەڵا بێ، پەستە بم بۆ گوڵە گەنمەی لەگەڵ ژەنگە پەنجەیان تێکەڵ کێشابێ. ئەی بارانی ساڵی نەها دەگەراتی تەنیا وەرە، بێ ڕەشەبا و بێ دەنگ وەرە. ئەی گوڵا گەرمی زێڕکەفت مەگەر هاتی بێژەنگ وەرە، هەر وەک لە ناو دڵمە تەنیا. سەرینەکەم بۆ دوو کەسە، دوو کورسی تەمەزرۆمەیە و دوو پیاڵەشم هەیە بۆ چەم. سەرینەکەم بۆ دوو کەسە، دوو کورسی تەمەزرۆمەیە و دوو پیاڵەشم هەیە بۆ چەم. ئەگەر هاتی تەنیا وەرە، ئەو بارانە پەستمەکە کە ڕەشابای لەگەڵا بێ، پەستە بم بۆ گوڵە گەنمەی لەگەڵ ژەنگە پەنجەیان تێگەڵ کێشابێ. ئەی بارانی ساڵی نەها دەگەراتی تەنیا وەرە، بێ ڕەشەبا و بێژەنگ وەرە. ئەی گوڵا گەنمی زێڕکەفت مەگەر هاتی بێژەنگ وەرە، هەر وەک لە ناو دڵمە تەنیا. سەرینەکەم بۆ دوو کەسە، دوو کورسی تەمەزرۆمەیە و دوو پیاڵەشم هەیە بۆ چەم. سەرینەکەم بۆ دوو کەسە، دوو کورسی تەمەزرۆمەیە و دوو پیاڵەشم هەیە بۆ چەم. سەرینەکەم بۆ دوو کەسە، دوو کورسی تەمەزرۆمەیە و دوو پیاڵەشم هەیە بۆ چەم. سەرینەکەم بۆ دوو کەسە، دوو کورسی تەمەزرۆمەیە و دوو پیاڵەشم هەیە بۆ چەم. سەرینەکەم بۆ دوو کەسە، دوو کورسی تەمەزرۆمەیە و دوو پیاڵەشم هەیە بۆ چەم.